پاقلە بکەرەوە، برایەتەوە زۆر لە خوێنیەوە باش. فەرموو فەرموو تخوا هەر کشێنە سەرێ، فەرموو یاخوا بەخێرێن. میوانمان هات، فەرموو فەرموو. هەلۆ شێوە خاڵ ئەڵێ خەیاڵی داوەشێ یاخوا. شێخ ماجی بمانگەیە قوربان دەبوو. مەبەستە ماجی مریشکە یان کەڵەشێر. عافیە ثانية والله والله. ئەتوەرە بە من بلێ ئەوە پارەکە چەند بوو؟ 5 دەفتەر، 5 دەفتەر. وەڵا سەر وەختێکی خشە خشە هات. بەسەری ڕەوف مارە، ئەو ناوە ماری زۆرە ها، شین ئاگاو لە خۆ بێ. مار نەبوو. مار بووە کاک. نا، دەیناسور بوو. ڕۆحت دەخۆ مارێ والله وەتە دەی. ئەوە چۆن؟ والله عەیامان چوو، بە قورعان عەیامان چوو. بە یەک شتێ پێ بڵێم، وازی لێ ناهێنم تا پێم نەڵێی بۆ بەودەم ئەو کچەوە پێکەنیت. خوشکم دەزانی میردەکەت لە خەفەتی چێ مردیە؟ چی؟ لە داخی ئەویش دەفتەرێک. ئەها ئەمۆد ئەمە بە لە شەڕا نییە، بە نیتاق شەڕێکە کە فیشەکی لێ بڕا. ئێ تۆ قارەمانی ناوە. حەمە سەعید. تۆ سەری و کەبابە گەڵی زەلامە ڕاکشاوە. ئێ کورە دە ئەو تەماتە ئەوانە بخۆ. نە بابە تەماتە ناخۆم. هەموو هەفتە. گەرمەسات دووشەممە کاتژمێر 9 شەو.